گوڵدانی شعر گوێگرانی بەڕێز سڵاو لە ڕێیە مویزگەیەوە و لەمە دووە هەرجارەی لەگەڵ خۆمان ئەتان بینە سەیری گوڵدانی شیعری یەکێک لە شاعیرەکانی کورد لەم وێزگەیاندا لەگەڵ مامۆستا گۆرانی نەمر شیعری گەشت لە هەورامان مامۆستا گۆران ئەم شیعرەی لە ساڵانی 30دا نووسیوە وەک خۆی لە پێشەکی شیعرەکە داڵێ ئەم گەشتنامەیە کە سەردەمی هەڵبەستنی ئەگەڕێتەوە بۆ 20 ساڵێک لەمەو پێش یارەم پێشەکیەی لە ساڵی 1950دا نووسیوە لە هەڵەبجەوە دەست پێەکا مایەی ئینتیباعاتی تاقە گەشتێک نییە بەڵکو هەست و بینینی چەند گەشتێکی کاتووەرزی جیاجیای پێشوو لە بیرەوەریما پەنگیان خواردەوە هەتا بۆ جاری دوایی لەگەڵ چەند هاوڕێیەکی گیانی بەگیانی بۆ چەند ڕۆژێک بە پێکەنین و گۆرانی وتن بەناو باخە زۆرەکان و یاڵە بەرزەکانی هەورامانە سوڕاینەوە ئیتر ئەم هەڵبەستە لە خۆڵاسەی هەموو ئینتیباعاتی گەشتەکانی کۆن و تازەم هاتە دی دیمەنی ڕێگاوبان کۆمەڵە شاخێک سەخت و گردنکەش ئاسمانی شینی گرتۆتە باوەش سەرپۆشی لوتکەی بەفری زۆر سپی بە دارستان ڕەش ناو دۆڵی کپی جۆگەی ئاوەکان تایە قەتیسما و هەر ئەڕۆن ناکەن پێچی شاخ تەواو هاوار و هاژەی کەفچڕینی چەم بۆ تەنیایی شەو لایە لایەی خەم تو لە ڕێ باریک تو ناوتون پشکن ڕێبوارە خاتە ئەندێشەی بێبن ناو ڕێگا تەقتەق لا ڕێ بەردی زل کە هێشتا گەردون پێی نەداوەتل گا سەرە و ژوورە گا سەرە و خوارە تاڵی و شیرینی دنیای ڕێبوارە ڕێگەی ناوباخ پێش ئەوەی بگەی بە ئاواتی دێ ئەکشێتە ناوباخت و لە ماری ڕێ شنەی سێبەری داری گوێز و تو ئەسڕێ عارەقی ڕێبواریمان و تەسچینی ڕێگەی باخە و باخی وێڵ مان و نەبیە لەم چێڵ بۆ ئەو چێڵ سەلامون عەلەیک مامەی بندارگوێز سەلامی مانوو لە پیری بێهێز مەرحەبا سەرچاو بەچکەی کاکۆڵقیت سمۆرەی سەردار ڕۆڵەی زرنگ و زید ئەڕۆی هەر ئەڕۆی تەڵانە و تەڵان ئەمجا ئەگەیتە پێچی بەرماڵان
دێ کام بربەرۆچکەی زۆر با سەفایە چشنی دڵی شاد دێیە ئاوایە خانووی بەگزادە لە سای درەختە ئارامی بووکە لە کۆشی بەختە خانووی ئەهالی زۆریان دوونهۆم هەندێ قنج و قید هەندێ لار و کۆم یەک لەسەر یەکتر بەرەو لوتکەی کێو بۆ ئاسمانە چن وەک پێپلیکەی دێو لە دێدا کام جێت گەورە بەرچاو کەوت ماڵی ئاغایە و خانەقا و مزگەوت ژینی دیوەخان کە گەیشتیتە بەر دەرگای گەورە هەر خزمەتکارە و لێت ئەدا دەورە ڕێت پیشانە دەنتاک و دیوەخان ئیتر دیوانە و مەرحەبای میوان دەستەی خزمەتکار فیشەکدان لە مل بە چەفتە و مشکی سەر و تەپلەزل دەست لەسەر خەنجەر چاوەڕێی فەرمان چ بۆ سەر بڕین چ بۆ سەردانان هەچ کەسێک تازە بێتە دیوەخان کڕنووشێ ئەکا بە سەردانەوان گەرمە دیوانی شەوی بەگزادە تێکەڵ و پێکەڵ بابەت و مادە مەلای دیوەخان لەژێر مێزەرا مەلای نوشتاوە ڕیشی بۆ سەر سنگ پرش و بڵاوە قیافەت پەڕپوت وەک کتێبی کۆن زمانی شیرین سیمای نەختێ مۆن بازی ڕۆحی چەشم بە شیعر و ئەدەب بەڵام شێوەی زووی عەجەم و عەرەب بۆ میوان ببێ مایەی تەسەلال لە کۆڕی شەوە مەلایە و مەلا تۆ و مەلا و شیعر و فەلسەفەی ئیسلام گوێڕاگرتنی تاوتاوی عەمام بەبێ زیاد و کەم دێنێتە پێش چاو سەرنجی کوێران لە نامەی نووسراو کە دیوان چۆڵ بوو چوویتە ناو جێگە دەست ئەکەیتە مل خەوی پاش ڕێگە بەیان الله ئەکبەر مەلا بانگانە تاریک و لێڵی بەری بەیانە مانگی بەجێماو لە سەفەری شەو زەردە لە ترسی قاسپەقاسپی کەو ئەستێرەی مەغریب وەک قەترەی ئەمەل کسکس ئەتچێتە ناو بەفری سەرکەل لە ڕێی ئەو بەری شاغ دەنگی زەنگ دێ لە شوێنی ڕاوکەر تەقەی تفەنگ دێ وا بە تەواوی دنیا ڕووناکە هەر سیحری ڕووتە سروشت ئێستاکە لە درەخت ئەدا شنەی بای سەحەر جم و جوڵێتی چەشنی سەودای سەر
لەسەر جۆگەی ئاش قاز و مراوی چاوەڕێی ڕۆژن هەڵبێنێ چاوی بەڵام تا خوڵقی نەکات چێشتە ناو نایەتە ناو دێ پرشنی هەتاو مزگەوت بنچینەی مزگەوت نیشتۆتە ناوچەم ڕووبەرە و قیبلا پشت لە جەهەنەم مزگەوتی کاتی چێشتئەنگاوی چۆڵ وەک مردوو کفنی بێدەنگی بە کۆڵ سوورە چناری لە قوپۆب درێژ سێبەرەکا بۆ خەوی بەردەنوێژ جارجار ئیمامی تەنیای گۆشەی حەوز سەرسنگ ماچەکە ڕیشی بەوە نەوز کەسێک بانگەدا ئەشڵەقێنێ گۆم ئیمام هەڵەسێت دار بەدەست پشکۆم تا تەواوە بێ ئەڵڵاهو ئەکبەر پەنگە خواتەوە لافاوی نوێشکەر نوێژ بەتاڵە بێ جەماعەت بڵاو چەند پیرێگە بن بە خەڵتەی لافاو سوچێک گەرمەکەن بە ڕازی جوانی ئاخ بەبا ئەدەن بۆ دنیای فانی کانی ژنان سەرچاوەی ئاوێک کەڵەکێک لەسەر ژنێک تێی ئەچێ ژنێک دێتە دەر ئەمەش لە دێدا کانی ژنانە قیبلەی دڵداری هەرزەکارانە ئێواران پۆل پۆل لاوی کاکۆڵلول سەرەڕێ ئەگرن سەرگەرم و عەجوول هەرچەندها ڕێیدێ هەیاسەی جوانێ لە هێلانەی دەم ئەفڕێ ئامانێ ژن ژنی هەورامان سەرتاپای خشڵ سەرچاوەی بۆنی مێخەک و سمڵ تا بڵێی تەرپۆش ئاڵوواڵا جل بەژن و باڵا جوان بەدەن نەرم و شل نیونیگای خەندەی ئەستێرەی ئەمەل نەغمەی گفتوگۆی وەک جریوەی مەل ژینی بەهاری عەشق و جوانی جلوەگای حوسنی ڕێباخ و کانی
گۆرانی عشقی ئێوارەی سەرڕێی کانی بەرەداتە چەمکڵ پەی گۆرانی ڕۆژ ئاوا بێ چەم تاریکدایە دەنگی کنالەیل هەردوایی نایە مانگ بە تریفەی ناودێ ئەکاکەین هێشتا هەر گەرمە ناڵەی کنالەین سیا چەمانە سیا چەمانە بەهەشتی عەشقام هەورامانە ئەوەندەی داروبەردی هەورامان ڕەحمەت لە ژنی بەژن و باڵا جوان سیا چەمانە سیا چەمانە هەورامان جێگەی سیا چەمانە گوڵدانی شێعر لەم وێزگەی گوڵدانی شێعریشدا جارێکی تر لەگەڵ یەکێک لە گوڵە شێعریەکانی گوڵدانی دیوانەکەی مامۆستا گۆران گەشتێک بۆ قەرەداخەکەین. گەشت لە قەرەداخ. مامۆستا گۆران لە سەرەتای شێعرەکەدا بۆ ڕوونکردنەوەڵێت بە پێچەوانی گەشت لە هەورامان ئەم هەڵبەستە وەسفی هەستوبینینی تاقە گەشتێکە کە لەگەڵ کۆمەڵێک هاوڕێ پێک هاتووە وەکو یادگارنامە هەستکرا و بینراوەکانی هەنگاو بە هەنگاوی گەشتی بەوردی ئەوەندەی هەڵبەست ماوە بدات تا تۆمار کراوە. گەشتی ڕاستەقینە لە سلێمانیەوە دەستی پێکرد، بەڵام وەکو لە گەشتنامەکەدا پیشاندراوە لە دەی سەوسێنان تەواو نەبوو. سەردان و بینینی ناو قۆپی قەرەداخ دارستانێکی چڕی بەناوبانگە هی کوێستانی بەرزی داری زەرد هی پەیکەری تاریخی دەربەندگەوریشی لەسەر بوو. داخەکەم بۆم ڕێک نەکەوتە و دیمەنە جوانانش بە چەند بەندێک بکەم بە مایە ڕازاندنەوەی گەشتنامە بە پێچەوانەی ئەوەی کە چەند جارێک داوام لێکرا و خۆیشم بەڕاستی ئارزوم کرد. ئاسمانی شین و ئەستێرەکانی پێئەکەنین بۆ بەری بەیانی، گڵۆپەکانی سەرجادە و کۆڵان زەرد هەڵگەڕابوون کسکز ئەسووتان.
دەڕژا لە سەردا کزەبای بەیان ئەی لەرانەوە کولە و پەردەکان شاری پەنجەرە و دەرگا داخستوو وەک یەک گیاندار و بێگیانتیانستوو ئالەم کاتەدا کە خەو زۆر خۆشە هەستە و بەرگی ڕێ خێرا بپۆشە کۆڵانە و کۆڵان بڕۆ بەرەو خوار بگەرە شوێنی کۆمەڵی ڕێبوار لەبەر دەرگای بەک چارەوێ وەستا و هەندێک زین پۆشتە هەندێک ناتەواو سەر و تورەکە بەرەو زەوی شۆڕ بە کرمەکرمی ئالیک گەرمە کۆڕ کورکەونی و حیلەی ئالیک دواکەوتوو خەو ئەتارێنێ لە هاوسەی نووستوو دووسێ لادێی و یەک دوو خزمەتکار فیشەکدان لە پشت تفەنگجان بێزار هاتوو چۆیانە بە گورج و گۆڵی بەڵام پێک نایە ئیش بۆ کڵۆڵی دوان لە هاوڕێکان هێشتا نەهاتوون ماڵی بەک تازە خەریکی توێشوون ئاخ هاوڕێی تەممەڵ هەڵوای ئاردی جۆ چۆنتان خستینە گەرمای نیوەڕۆ سوار بووین کەوتینە بناری سەیوان ڕووی دنیا ڕووناک بەیانی زۆر جوان شینایی دەشتی تەکیە و بەرەو خوار پاراو بوو چەشنی ئەگریجەی نازدار گوڵە بە ڕۆژەی قژزەردی چاوکاڵ ملکەج وەستا بوو سەرگەرمی خەیاڵ لەسەر قەبرەکان داری ئەرخەوان وەک بووکی تارا سەوزی ئاودامان ڕوو لە عەرشی پاک ئەلەرایەوە بۆ گیانی مردووە پاڕایەوە سەیوان کەوتە پشت بەرەو تانجەرۆ بە نەرمەغار و ڕەوتی خۆش بڕۆ لای قەرەتۆغان سەرم هەڵبڕی ئاڵتوونی زەردی لوتکەکانم دی ڕێگەی دێهاتی دەمی بەیانی قەلەباڵغە بۆ سلێمانی پۆل پۆل ژن و پیاو لە دووی کەروبار سڵاوێگەکەن من ئەنێن بۆ شار ئەم کۆمەڵانە تایەتی جار جار جوانێکی لاوی کۆڵوانەلار سەرتاپا خشلی زیوی وا پێوە ئەڕوا و هاڕەی دێ و ئەبریقێتەوە لە عاشت سڵێگە کا بۆ لاڕێ بە نیو نیگای مەست تێشت ئەنوارڕێ ئەی جوانی لادێ بە سەرنج و سڵ لێ دووروژاندم خەیاڵاتی دڵ ئیتر جڵەوە شلە و سەرە شۆڕ ئاوات خواستنە و خەوبیلینی زۆر ڕۆژ ڕمێک بەرز بوو داپەڕینە چەم ئاو شین مەرەزە سەوز و گوڵبەدەم عەکسی سەوزایی ڕووی پڕ لەرەی ئاو تا ئەشکایەوە پرشنگی هەتاو ڕەنگ ڕەنگ پەپولە ئەفڕێ زەلاوزەل گا کناچەی پۆڕ گا جریوەی مەل هەوای پڕشنەی چەمی ئەلەرزان پێی ئەهاتە جۆش کوورەی شادی گیان لە ژوورمانەوە پردێکی ڕووخاو سێبەری کرچی ئەکرد بۆ پەنگاو شارە مێرولەی ناو پەنگاوی قوڵ پۆل پۆل ماسی بوو ئەی کرجم و جۆڵ نامانە ملچەم سوار لە شوێن سوار شڵپوهڕ کەوتە ناو تەنکاوی بوار وڵاغ ڕووی ئاوی ئەکرد سمکاری ئەپژا بارانی دوڕ و مرواری لە چاخانەکەی کانی سپیکە ژانەسەری چاو ئارەزووی تیکە ڕاگیری کردین سێ چارەک سەعات توێشوونیوە بوو وردە دوایی هات چای عادەتیمان بوو بە 5 و 6 کەمخۆر لە زۆرخۆر زیاتر ئەیویست بەش فرانفرانی حەڵوا و پەنیر بوو زرمە و بناگوێی خورما و هەنجیر بوو
بێزۆر دا ئەنیشت کز بە نابوتی تەق گوێزێگەی دا لە لوتکەی لوتی بۆ خواستنەوەی تا ئەکەوتە کار زۆردار لێ فڕان یەکەم پەلامار بەهەز دەردێبوو نان و چا خورا دیسان بۆ ڕێگا ناوی خوابرا وا هەتاو گەرمە ڕووی زەوی داخە ڕێگەی ئێستامان بناری شاخە دیمانت بەخێر یەکەم دار بەڕوو گا بەردی لاڕێ لال و پاڵکەوتوو تاکو ڕزگار بووین لە بناری شاخ کردینی بە ئاو ڕۆژی پرشنگ داخ بەڵام سەرە و ژوور ڕۆیشتین کەم کەم بای فێنک کەوتە شنەی دەماودەم بۆنی درەخت و دەوەنی ناوچێو تازەی کردەوەنی و گیانی سەرلێو خەمچیمان وەشان سەرە و ژوور دیسان شەق ناڵ بۆ ئەیدا لە ڕێی بەردەڵان وڵاغ بە پڕمە و هەناسە بڕچێ بەسەر پلەدا فڕێی ئەدا پێ بڕۆ بەم ڕەنگە پێچاوپێست دەی دەی ئەم جا لەسەر شاخ تێر ئەڵەی ئۆخەی تاوێک لاماندا بۆ پشووی وڵاخ دانیشتین پشتە و دۆڵی قەرەداغ بەردەممان دەشتی سەوزی شارە زوور شاخ گرتوویە لێی دەوران دەوری دوور دەشتی تەختوپان دەریای سەوزایی خاڵخاڵ تیا دیارە شوێنی ئاوایی تاکوتوک دەی دوور دووکەڵی چینچین بەرزەکاتەوە بۆ ئاسمانی شین بوچی تانجەرۆی ناو دۆشەکی سەوز ئەتروچێ چاوی شینی بەوە نەوز جۆگەوردەکان ئەکشێن سەرە و خوار ئەبریقێنەوە وەک توولەی ڕەشمار وەرگەڕاینەوە بۆ دۆڵی ئەو دیو شاخ بوو لەسەر شاخ شیو بوو لەسەر شیو تەپۆلکەی یاڵی دۆڵی نزاری گا شاش بوو گا چڕ دەوەنوداری لە دارمازەڵە بە پێچ چووینە خوار کەوتینە سەر ڕێی ناو دەوەنودار ئەمجا تێخوڕە بڕۆ خوار و ژوور لێ وشکی گەرما ژاکاوی ڕێی دوور یەکەم دەی ڕێگات کە قارەمانە هەشتنۆماڵێکی ناو دارستانە هەردوانمان وەستاین لەبەر چەپەرێ پیاوێک دەرنەکەوت جڵەومان بگرێ یەک دوو بچکۆلە و دووسێ پیرێژن بە کاسەی دۆوە بەرەو پیر هاتن لە داپیرێکی سەرسپی بێدان تێگەیشتین هۆی چۆڵی قارەمان تمەس خەڵکی دێ لەسەر فرمانن خەریکی کێشە و شەن و خەرمانن ماڵاوەیمان کرد لە پیرێژن ڕۆیشتین تا دێ لە چاومان بوون نەختێک بە بێڕێ نامان بۆ چەبمل لامان دایە ژێر درەختێکی زل بەردەممان چەم و تووتڕکوبی بوو دەورەمان وەرد و جاڕ و زەوی بوو لێ ڕاکشا بووین گشت لەبەر سێبەر چاو بەسراوێکی فەرەنجی لەبەر کوتەکوت دەرکەو بە گۆچانەوە لایدایە لامان بۆ حەسانەوە عەلەیکە سەلام کاکەی کوت و کوێر بەم قرچە قرچە ئۆغرتان بەخێر بەری دەستی برد بۆ سەر ناوچاوان بەدەم ئێشەوە سەری ڕاوەشان وتی دوو مانگە گل لە چاومایە ڕێی دوور پێوانم بۆ نوشتەی بایە یا پیر یا یەک گەز ڕیشکەی ڕەوایە بۆ چاو بێت لە ڕێی کوێراییدایە ئێستا بڕیاری کۆمەڵ وەهایە بچینە ولیان تا فێنکدایە سوار بووین بڕیمان دۆڵا و دۆڵی گەرم ڕەشدا گرسا ڕەنگ کارژی دەردا چەرم تو لە ڕێ ئاڵا لە ڕیزە گردێ
لەبەردیامیا بوو دارتووی زۆر و دێ ئیتر زەلام و سەگ و ڕاکردن پەلاماردان و جڵە و لێگرتن بردیانینە بن کۆمەڵێک دارتوو لێفە و بەڕێیان بۆ داخستین زوو وەک بەچکەی قولی گوێ ئاگری خۆش دەمکرا 4-5 مەسینەی حەوجۆش دووسێ قۆریەی ڕەش پشتێن تەنەکە ئەفڵاو هەڵ ئەچوو ئەدوت کەشەکە چای خەستێک درا بە کەوچی چێو دەرمان نۆشکرا پیاڵەی لێوان لێو ئەپاڕایتەوە مامەت خوا بەس نەرم نەئەبوو خانەخوێی ناکەس هەرتی ئەکرد بۆت یەک لەسەر یەکتر بە پیاڵەی چڵکن چای خەستی وەک قوڕ کە کۆمەڵ ڕێکەو بەرەو قەرەداغ سێبەر کشابوو بۆ پێدەشتی شاخ ڕۆژی بەرەو کەل بە پرشنی زەرد وارنیشی ئەدا لەبەر ڕۆژی هەرد نەشئەی سێبەری لاپاڵی زۆر خۆش دەنگ خۆشەکانی هێنایە سەرجۆش سۆزی شەپۆلی ڕۆڕۆی پڕبەدەنگ ئەی لەرزان دۆڵی قۆڵی سێبەرمان بەبەستە و ئاهەنگ ڕێمان بردە سەر نۆرەمان زۆر کرد بە زەردە و سێبەر تا گەیشتینە بەرباسکە درێژ کشایە زەردی ئاوا ڕێگەی لێژ 3-4 گەڕەکی خان و کەلاوە شینایی و باخچە 4 دەوری داوە سەرای گەشکاری لە چاڵی وەستاو وەک سەرپۆش بەسەر جوان دێتە بەرچاو چووینە بەردەرگای مەکتەب دابەزین ئەمجا ئەفەندی سەرکورسی و مێزین کۆڕی بەر باخچەی مەکتەب گەرم بوو بەخێرهاتن کەر ئەهات و ئەچوو دەستی سەرچاوان بۆ سەرسنگ بردن مۆرە هەڵدان بوو جێ لە هاوردن کۆڕی دانیشتن تا هات ئەکشا کورسی زێی 4 بوو دەی تێ ئەترشا سەر بوو بناگوێ و دەنگ و باز پرسین کێ مرد لە بەرلین کێ کوژرا لە چین سوێن ئەخۆین بەبار کە هیچ نازانین زیاتر سەردێنێ بۆ زۆرتر پرسین ئیتر هەڵڕێژە درۆی ناچاری تا وێرانە بێ ماڵی لاساری شەو دانیشت بووین گشتمان لە سەربان پیاوێ پەیا بوو خەڵکی دەیدووکان بۆ سەر زەماوەن خۆڵقی ئەکردین کەوتینە ڕاوێژ بچین یا نەچین من لە بەرەوەی بێوڵاغ مابووم لە ئاستی بچین ترشم ئەکرد ڕووم پاش لێکدانەوەی زۆر و یەک و دوو کە دیم وڵاخم بۆ جێبەجێ بوو ئەمجا دەستم کرد بە کۆمەڵهاندان بۆ ڕۆیشتنی سەرشایی دووکان لەوێوە بوو تا سێوسێنان بردن بینینی هەردوو پەردەی ژن بەژن بەیانی سەعات دەوری 8 کۆمەڵ ڕێکەوت چەند سوارێک ئەهالیش لەگەڵ هەموو جلگۆڕی و سەر و ڕیشتاشی و لە ئەست درابوو ڕەخت و ڕەشوەی زی و فەقیانەی سپی و شان و سەڵتەی شین خۆ لە خشاندنی ناو قەڵتاغی زین ئێستا و تاوێتر حیلەی ئەسپەشێ غار و ڕمبازی تەختایی لاڕێ وای خەریک کردم بە خەیاڵەوە کاتێکم زانی بە قەتپاڵەوە دووکان دیاریدا لە بناری شاخ ژووری ئاش و بی خواری شی و باخ لە خواری دێوە هەندێک کەپری شاش شای و هەڵپەرچەی تیا دەرئەکەوت باش کە لە ناو کەپران جڵەویان گرتین زەردەی لوتکەکان پاش و پێش ئەفرین دوو تەختی گەورەی کۆنی دۆشەک پۆشت هەشنۆدەیەکی لێگرتینە کۆشت لەبەردەممانە هاوڕێکانی تر بە چۆکە هاتن وەک یەخی خوشتر لەبەر کەپێکە ڕۆشنایی ئاگر
دای بە تاریکی شەوی ناو دێدڕ شمشاڵ بەناڵەی لەرە و لەرزەدار دەماندی کوورەی دڵی هەرزەکار لە دەوری ئاگر حەڵقەی چۆپی کوڕ ترپەی پێ ئەهات وەک لێزمەی بەخوڕ سەر چۆپی کێشی قۆزی چۆپیزان پاش خەڵسانەوە و نوچی پێدانان لە ژوور سەریەوە دەست و خەنجەری چەشنی شەخماخەی ئاسمان ئەلەری شمشاڵژەن ئەینا بۆ هەجلایەک ڕوو ئەو لایەک کەلەی زۆرتر گەرمە بوو هەر چۆک داندان بوو هەڵسانەوە و هەی سۆزی هاواری ناکا وەی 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 مەستی بێشەراب هەرزەکاران عیو خەفەت بابردوو دەردەداران عیو زاوای بەردەرگەی ئاواتی دڵ عیو بووکی ڕازاوەی جوانتر لە گوڵ عیو حەلقەی چۆپی عیو شمشاڵ لێدەر عیو ئاسمان ئەستێرە دێ دەشت و دەر عیو کوڕگەل هەمیشە گیان و دڵشاد بن دەست لە ملانی بووکی مراد بن نۆرەی خۆتان کرد شیرین هەڵپەڕین ئاسمانتان لەرزان بە تەوژموتین نۆرەی ئافرەتە ئەمجا هەڵپەڕێ ساهێز دەست بەردا جوانی دەست بگرێ کە هەڵمان هێنا چاو لە خەوی خۆش گزنگی هەتاو دابووی لە کۆڵۆش لەشکر ڕووی نابوو بۆ دەشتی لاڕێ هەر ڕێچکەی سوار بوو ئەملاو ئەولای دێ تا دەرچوو لە دێ تارای سووری بوو ڕمبازی سارد بوو تەقە تاک و تووب بەڵام دیمانەی تارای باشەکێن بۆ کوورەی دەروون بوو بە باوەشێن لەشکر وروژا سوار فڕێن فڕێن کەوتە شوێنی سوار ئاوزەنجی تەقێن خرچەی دەزڕێشی دەمانچە و تفەنگ ئەشری خایەوە پڕ بە دۆڵی تەنگ لە ڕێگوزەری بوو کا بەرامبەر دوو ڕیز دوو سوار لێ ئەهاتە دەر ڕەش سواری ئەبرد شێ سوار بە گاڵا گا بە نەرمەغار گا بە چوارناڵا لێ ڕاپەڕی لەو بەرکوت و پڕ ئەسپ سوارێکی کلک و ملجوانگر شێ سوار بۆی دەرچۆ ساچنگ لەسەر شان چیت کرد باڵدارت لە خۆت خرۆشان نەختێک ڕۆیشتی نەما جێگەی غار چەشنی مێرولەک شار ڕێچکەی سوار شنەی بای ناودۆڵ فێنک و ئاستەم ڕێلاپاڵی شاخ لای خوارومان چەم سەرانسەری چەمداری ژاڵەیە ئەو داوێن سەوزی سەر لە قاڵەیە ڕۆژ ڕۆژی شایی کات بەیانیە تەبیعەت مەستی بزەی جوانیە بووکی ژێرتارای ڕەنگەر خەوانی شۆخ و شەنگە وەک گوڵی بەیانی ئێمەش لەشکرین بۆ خوای دڵداری خاتوزین بۆ مەم ئەبەین بە دیاری ساتخوا دەنگ خۆش دەی قەتارەکەت کوڵەنجە ڕێڕێ و هەوری لارەکەت ئاخۆ چی و بیت دیاری جوانی بۆ ژیان ئەوێ یا بۆ قوربانی لە کلکەی کۆڵۆش لەو بەردێوانە بە چەپڵە ڕێزان ئامان لەرزانە لەشکر و بووکی ئەو لا پەیدا بوو دیسان دوو لەشکر پێکا هات و چوو وەک دوو ئەستێرە دوو بوگلێکیاندا دەم نرایە دەم دەست لە مل کرا ئیتر کۆمەڵ بوو بە دوو دەستە گشت ئێمە و دووبووگ نا وەرگەڕا بۆ پشت ئێمە کەوتینە دەستەی سێوسێنان تا گەیشتینە سەر ئاوێکی جوان لەوێ بەو گەرما و قرچەی نیوەڕۆ دانیشە حەڵوا و پشی بووک بخۆ ئەمجا سوار بووین و بۆ ڕاست وەرگەڕاین لە پێدەشتێکا دێ خۆی پیشانداین
لەو بەروشکەشی و گەڕەکی گەورە مزگەوتێکە و ماڵ لێی داوە دەورە لە دەشتی ئەمبەر گەڕەکی بچووک تایەتی ماڵی کوێخاو زاواو بوو شاخی کۆڵۆشی پشتی سێوسێنان کەوتۆتە مەعبێن ئەم دێیە و دووکان خەوە خەیاڵە عەردە بەهەشتە هەڵپەرچەی ژنە یا هی فریشتە پەلکە ڕەنجینەی ئێوارەی بەهار لە عەزرەت تارای سوور کەوتۆتە خوار ئێستا سەرگەرمی ئیلتیفاتی بوو جرم و جۆڵیەتی و هەڵ ئەپەڕێ سووب ئامان لەرزانە هاڕەی لەرزانە بەستەی هەڵپەرچەی باڵا بەرزانە گۆرانی بێژبێ و بچۆ و خۆت بادە چێ ئەوەندەی تۆ دەرونی شادە وەک هەنگ بگەڕێ و گۆرانی بڵێ لادە جارجارێ بۆ بەرپێی گوڵێ گوڵ ئابە ئاهەنگی ئامان لەرزۆکە پێدا بنێ و پێیە بەرزۆکە بەناز لار بگرە سەری بێپوشین با بریقەی بێ کڵاو زەڕچین چین پێچکەی بەشتەسەر لەسەر زوڵفی ڕەش با بجریوێنێ وەگەستێرەی گەشت شانی بۆ شلکە و خۆت هەسێنەوە سوخمەی سەرمەمک بلەرێنەوە با پێچکەی نقێم گوچ گوچ بە تاسە لێو بنێتە سەر کۆڵمی هەیاسە ئەی گوڵ وا هەڵسا گۆرانی بێژت هەڵبڕە چاوی شەرمی کل ڕێژت چاوەڕێم چەرخەی نیگای تیشتێپەڕ لە چاوما بکات هەستی ئەشتی تەڕ بەشک و لە ئاستم زەبری دڵنەرمی ئیتر نەبڕێ لێت سەرنج بەگەرمی منیش بەردەرگای حەڵقەی هەڵپەرچێ بگرم بگەڕێم بەرامبەر بەچێ بەرامبەر بە تۆ و دوو چاوی ڕەش ڕەش کە نازەفرۆچن بە کەس نیگای گەشت ڕێبواری مانووی چۆپی و ڕمبازی تاکەی ئاهەنگ و گۆرانی بازی جوانی دێ نووستن زاوا و بوو بنووستن خەولۆکەی خستە ناو گوێچکەی بیستن دەشت و دەر بێدەنگ ناو دێ بێدەنگە بێدار هەردوانی وەک تۆی دڵتەنگە لێو لێک نێیتر شایی تەواو بوو هاوڕێت سەفەرین لەگەڵ شەبەقزوو ڕێگەڕانەوەی شارد لەبەرە چوا دەیجۆشی کەڵکەڵەی سەرە سبەینێک کە ڕۆژ هەڵهات لە ئاسۆ ئەدا لە پرچی خاوەن چاو بێتۆ ئیتر تاماوی ڕابورد سێوسێنان پیشانی تۆ باد هەڵپەرچەی چاو جوان